لەگەڵ پێشکەوتنەکانی زیرەکی دەستکرد یان ژیری دەستکرد گومان لەوەدا نییە هەموو شتێکی دەوروبەرمان بەڕەو گۆڕانکاری دەڕۆن. خەریکە شێوازی لێکدانەوەی هونەر و فۆتۆگرافی خەیاڵمان دەگۆڕێت، لە کاتێکدا ئەم ژیری دەستکردە وێنە و ڤیدیۆی سەرسوڕهێنەر دروست دەکات، یارمەتی کاری داهێنەرانە دەدات، بەڵام پرسیاری گرنگ لەوەدایە تا چەندێک وێناکردنی مێژوو یان دیمەنە مێژوویەکان ئاڵۆز دەکات، بۆ نموونە کاتێک AI وێنەی کوردێکی سەردەمی کۆن دروست دەکات، چەندێک لەگەڵ نەتەوەکانی تر جلوبەرگەکەی تێکەڵ دەکات یان شێوازی ژیانەکە تێکەڵ دەکات، ئەمەش شتەکان ئاڵۆزەکا پێکەوە. دکتۆر ڕێبوار فەتاح نووسەر و فۆتۆگرافەر میوانی زایەڵەی داهێنانە. دکتۆر سوپاست دەکەم بۆ بەشداری کردنت لەم بەرنامەیە. پێم وابێت جەنابت باشترین کەسی کە لەم بوارەدا قسە بکەی لەگەڵ ئەوەی دەزانین فۆتۆگرافەری، شاعری و هەروەها ئێستا لەگەڵ AI یش یعنی سەر و سەودایەکی زۆرت هەیە و چەندین جۆری وێنە دروست دەکەی بە AI. ئێمە دەزانین بۆ هەموو شتەکان دەوترێت کاتێک کە ئەم تەکنەلۆژیا، ئەم داهێنانە، ئەم شتە بە شێوەیەکی بەرپرسیارانە دروست بکرێت زیانی نابێت، یانی شتەکە هاوکاری ئەکات، هاوکاری داهێنان دەکات. دەمەوێت بزانم لێرەیە بۆ AI یان ژیری دەستکرد شێوازی بەرپرسیارانە چییە؟ بەکارهێنەر چۆن بزانێت کە بە بەرپرسیارانە ئەم کارە ئەکات، ئەم بەکارهێنانە ئەکات؟ دیارە یەکەم شت کە بەکارهێن پێویستە بیخاتە ڕوو ئەوەیە کە بڵێ ئەم هونەرەم یا ئەم نووسینەم یا ئەم شیعرەم بە هاوکاری ژیری مرۆ کرد کە من پێڵم ژیری مرۆ کرد یا بە باوەکاری AI کراوە. ئەو دەستپاکییە، ئەو دەستپاکیە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی نەسەر لە ئێمە تێک بچێ وەکو ئێمە کە بینەرێکی هونەرین یا خوێنەرێکی چیرۆکێکین نە سەر لە مێژوونووسیش تێک بدات. وەکو خۆشتان فەرمووتان یانی بەڕاستی ئێستا ئێمە لەبەردەمی گۆڕانکاریەکی زۆر گەورەین لە ژیانە. ئەگەر لە مێژووی مرۆڤ چوار شۆڕشی پیشسازی و تەکنەلۆجی ڕوویابێت، ئەمەی ئێستا ڕووبەڕووی ئەبینەوە شۆڕشی چوارەمە. کە ئەوانی پێشوو هیچیان وەکو ئەمە نەبوون، بە بۆچوونی من هەموو ژیانمان ئەگۆڕێت، ئەوە نییە بڵێی من AI بەکارەهێنم یا بەکاری ناهێنم، بەڵکو پرسیارەکە ئەوەیە کە چۆن خۆمانی لەگەڵا بگونجێنین کە ئازارمان پێ نەگات، ئەتوانین لە جوانی ژیانا بەکاری بێنین وەکو گوڵانی من کێشاو من، ئەشتوانین بەکاری بێنین لە کاری نەشیاوە وەکو ئینتەرنێت کە لەسەر تادا هاتبوو. بەڵێ باشە دکتۆر تۆ پێت وایە ئەمە ئێمە دەکرێ ئەمە بەجێ بهێڵرێ بۆ ئەوەی چۆنەڵی بۆ ویژدانی بەکارهێنەر تا بڵێت ئەمە چۆنەڵی بە AI ئەم چیرۆکە نووسراوە یان ئەم وێنەیە بە AI دروست کراوە یاخود دەبێ یاسا و ڕێسایەکی هەبێت؟ دیارە ئەبێ یاسا و ڕێسای هەبێ. ئێستا بەڕاستی قانونی بڵین copyright یا مافی وەشان، مافی چاپکردن هەیە، بەڵام ئەو مافە بۆ مرۆڤ پارێزراوە. ژیری مرۆڤ کرد تەنیا مرۆڤ بەشدار نییە تایە، چەند لایەنێک بەشدارن تایە، لایەنێ لەوانە مەکینەیە. هەر خۆی ژیری مرۆڤ کردیش بەڕاستی لەژێر پرسیارایە، ئایا ئەتوانێ ئەو هەموو زانیاریە یا ئەو هەموو کلتورە مرۆڤایەتیە کۆبکاتەوە و بیهێنێت ئێمە بەکاری بهێنینەوە؟ بۆ نمونە ئەو وێنانەی من کە بڵێن ئەو پۆرتریتن من لە بەژیری مرۆ کرد کێشاو من سەرێ و خانماناکەم لەوازی هەموانم دیبێت. دیارە خۆ ژیری مرۆ کرد ئەچێ ئەیان هێنێت لە دنیایەکی کەوە ئەیان هێنێت. بە بۆچوونی من هەموو قانونی copyright ی خستۆتە ژێر پرسیارەوە. ئێستا گفتوگۆیەکی زۆر هەیە لەسەرەوەی کە چۆن ئەم قانونانە بگونجێنن لەگەڵ ئەوە کە ژیری مرۆ کرد هێناوێتە بواری ژیانەوە. ئایا من copyright م هەیە یان ئەو software ە ئەو application ەی بەکارم هێناوە یان ئەو کەسانەی کە بەشدار بوون لە نووسینی ئەو app ە یان ئەو کەمپانیەیە خاوەنێتی؟ گەلێک ئاڵۆزە. کاتی خۆی زۆر ئاسان بوو کەسێ شیعرێکی نووسی copyright ی هەبوو، ئێستا وا نییە. بەڵێ باشە دکتۆر لایەنێکی تری ئێمە ئەزانین لایەنی مێژوویە دەبینم لە هەندێک بەرنمەیە هەندێک وێنەی مێژووی با بڵین ئێمە دەزانین وێنەی کۆنمان نییە یاخود کەمن کەمن لە بەردەست کاتێکە باس لە با بڵین ڕووداوێکی مێژووی کورد بکرێ بە AI هەندێک ڤیدیۆ دروست دەکرێ ئەم ڤیدیۆیە وای لێ دێ کە با بڵێین جل و بەرگەکان شێوازی ژیانەکان ئێمە دەزانین AI نەتەوەکان یعنی تێکەڵ ئەکا لەوانەیە تۆ ئەو شێوازەی کە تۆ ئەتەوێ وێنەیەکت بۆ دروست بکە بە تەواوەتی 100% کوردێکی با بڵێین 100 ساڵ 200 ساڵ لەمەو پێش نەبێت ئەم کوردەی کە ئەو AI ە بۆی دروست کردووی ئایا ئەمە چەنێک وێناکە لەبەردەم خەڵک ئەشێوێنێ مێژۆکە ئەشێوێنێت؟ یعنی گومانی تیا نییە ئەگەر تۆ خانمێکی کورد بکێشیت و بەرگێکی ئەفغانی لەبەر بکەیت ئەوە تا ڕادەیەکی زۆر هەم چێژی جوانی ئێمە تێگەیە هەم مێژوومان لێ تێگەیە. بەڕاستی من خۆم زۆرم هەوڵم ماوە بۆ نموونە وێنەیە بکێشم کە خانمێکی کورد بێ جلێکی کوردی کلاسیکی لەبەرا بێ وەکو ئەوەی کە دایکی ڕەحمەتیم لەبەریە کرد تا ئێستا نەمتوانیوە هەرچیەک دروستەکەم مەسەلەن ئەفغانیە یا تێکەڵێکە لە بینی ئێرانی و ئەفغانی و بلوچ و بەو جۆرە. دیارە AI لە وەکو وێنەیە کە لە شاشەکە ئێستا لە کەلتوری ئەوروپی باشتر تێدەگا چونکە کەلتوری ئەوروپی تۆمار کراوە هەروەها کۆمەڵێ شتی ژەیە کە ڕەنگە بەکارهێن یان بە تایبەتی بەکارهێنی کورد هێشتا لێی بە ئاگا نەبێ چونکە تەنیا ئەوە نییە تۆ بڵێی ئەو وێنەیەم بۆ بکێشە ئێستا ئەمە دیارە هەموو تەکنەلۆجیەکی وا کە یەتە پێشەوە کۆمەڵێ زانستی کە دروست ئەکات، یەکێ لەوانە ئەوەیە کە ئێستا پێ وترێ prompt engineering، تۆ چۆن لەگەڵ AI ا ئەدوێیت ئەوە ئەوە گرنگەکەیە، جاری وا هەیە بە یەک وشەکە لەگەڵیا ئەدوێیت ئەو شتێکی ترە بۆ دروست دەکات. ئەم ئەمانە هەمووی کۆمەڵێک گرفتن گومانم نییە لە داهاتووا چارەسەر ئەکرێت، بەڵام حاڵی حازر ئێستا چارەسەرمان نییە، بەڵام لەگەڵ هەموو ئەوەشا زۆر بە کەڵکە بۆ هەندێ بواری میدیا، بۆ نموونە ئەگەر من باسی خانمان بکەم کە لە کوردستان بەداخەوە خۆیان ئەسووتێنن، پێویستم بەوە نییە وێنەیەکی ڕاستەقینە بێنم کە ڕەنگە زۆر جەرگبڕ بێت، ئەتوانم وێنەیەکی هونەری بە AI بکێشم کە خانمێک ئەسووتێ، بەڵام لە هەمان کاتا تابلۆیەکی ڕەنگینە تۆ دڵێ داناخورپێ بۆ کەسێک چەند کەسێک بەجلی کوردیەوە خانمێک بەجلی کوردیەوە ڕسمی گیرا بێت سووتابێت بەڕاستی من ناتوانم سەیری بکەم بەڵام مەگەر یەکێکم بە ژیری مرۆ کرد کێشابێت خۆم وەکو هونەرێک وابزانم هەندێکم بۆ ناردبوون ئەوە ینی ئاسانترە بۆم بۆ بینەر کە بتوانێ هەزمی بکات. بەڵێ دکتۆر بێجگە لە بابەتی با بڵێین وێنە با بێینە سەر بابەتی دەنگ ئێمە چەندێک لەوە دوورین بۆ نمونە ئەگەر کورد سوودی لێ ببینێ بۆ نمونە بۆ ئەوەی کتێبەکان ئیتر بە دەنگ بکەوێتە بەردەست بیستەر یا خوێنەر کەمتر با بڵێین یانی ئێستا ئێمە شتێک هەیە کە زۆر باوە audio book یان با بڵێین کتێبی دەنگی ئەوەمان زۆر کەمە لە ناو کوردا، چەنێ ئەتوانرێ سوود لە AI ببینرێ لەمەولا بۆ ئەوەی کتێبەکان بکرێن بە audio book؟ باشترین medium ە بەڵام بە بۆچوونی من پێویستی بە دەزگایە نەک individual و ڕەنگە بەشێک بێت لە ئەرکی حکوومەتی هەرێمی کوردستان کە بتوانێت دەزگای وا دابنێت ئەم کتێبانە هەمووی بنووسرێتەوە چونکە بیرێ نەچێت ژیری ژیری مرۆکرد زۆر زۆر زیرەکە بۆ گەر ئێمە چیرۆکێکمان هەبێ نیوەشی ون بووبێ ئەم بۆ تەواوە کات ئەزانێ ئەم چیرۆکە بەرەو کوێ ئەچێت چونکە پشت نابەستێ بە تەنها بەشێک پشتە بەستێ بە هەموو کلتوری مرۆڤایەتی شتێکی زۆر سەیرە بەڕاستی. ئەوانە هەم ئێستا هەر حاڵی حازر هەندێک لە مەشینەکان کوردیە زانن من لەگەڵ هەندێکیان نادیۆڵمە ئەڵم کوردیە زانی ئەڵێ کوردی زۆر باش قساکەم خۆی پێمەڵێ ینی ئەمە دیارە کوردی ئێستا زمانێکە کە بەکارێت هەموو زمانە بەکارهێن ئەو زمانانی بەکارێنن هەوڵێن لە ژیری مرۆکردا هەبێت بۆ ڕەنگە بینێکی تر وەرگێڕانی کتێبیش زۆر ئاسان بێت بۆ لە کوردیەوە بۆ زمانێکی دیکە بۆ ئینگلیزی یا بۆ عەرەبی کە ئەوەش. هاوکاری ئەوە ئەبێ کە ئێمە کەلتوری خۆمان بەم دنیا گەورەیە بناسێنین. بەڵێ بێگومان لەم با بڵێین لەو ڕوانگەیەوە سوودێکی زۆری ئەبێت بەڵام دکتۆر ئێمە دەزانین هەموو شتێکی نوێش کە دێتە ناوە هەندێک کاریگەریشی لەسەر کۆمەڵگا هەیە ئێمە بیرمانە لە سەرەتای دووهەزارەکانە کاتێکە بەکارهێنانی موبایل زۆر بەربڵاو بوو لە هەرێمی کوردستان ئەو کاتە کۆمەڵێک تەنانەت کێشەی کۆمەڵایەتیشی لێ دەکەوتەوە وێنە دەناردرا هەندێک با بڵێن کێشەی گەورەی کۆمەڵایەتی لەو کاتە دروست بوو هەتاوەکو بەکارهێنەر با بڵێن ئیتر ئاسایی بۆ شتەکان بەلایەنە و زانیان چۆن بەکاری بێنن ئینتەرنێت بە هەمان شێوە ئایا ئەو کێشە کۆمەڵاتیانی کە دەکرێ بە AI بێتە ئاراوە ئەمانە مەترسیدارتر نابن؟ زۆر مەترسیدارە بن چونکە AI زۆر لە ژیانە چێت لە بۆ نمونە ئێستا توانی تۆ ڤیددیوەکی من دروستکەی چی و بێ لی بکەیت هەر دەنگی خۆمە ڕەنگی خۆمە بەڵام مەتوانی abuse ی بکەیت توانی پێشێلی بکەیت من هەمیشە ئەمانە وەکو چەقۆ بەکارێنم وەکو نمونەیەک یان وەکو چەقۆ. چەقۆ توانی خۆراکێکی زۆر جوانی پێ ئامادە بکەیت و هاوڕێ و خێزان و هەمووی دڵخۆش بکەیت، هەمان کاتیش هەندێک کەس چەقۆ بەکارێنێ بۆی خەڵکی پێ بکوژێت. یانی ئێمە ناتوانین بەڕاستی تاوان لە کۆمەڵا نەهێڵین، بەڵام ئەوەیە توانین بیکەین ئەوەیە کە خۆمان وەکو کەسانێک کە لەم کۆمەڵا ئەدوێین و خەڵک چاوی لێمانە و ڕەنگە هەندێک کەس بێوێ لاسەیان بکاتەوە نمونەی دەستپاکی و جوانی بین بۆ ئەوانە یعنی کۆمەڵ کۆمەڵ کۆمەڵی مرۆڤ کۆمەڵێک شت کۆنترۆڵیەکە ڕەنگە دوانی گرنگیان مۆراڵ و قانون بێت قانون دیارە ئەبێ بشکێت لە دادگا ئەمجا بۆی بە تاوانبار بدۆزیتەوە بەڵام بە بۆچوونی من و زۆر جاریش وتوومە مۆڕەڵ لە ژێر پێستەوە ئەشکێت ئەگەر من ئێستا بیر لەوە بکەمەوە وێنەیەکی تۆ بکێشم بای AI و پێشێلی بکەم ئەوە خۆی من مۆراڵی خۆم لە دەستداوە یعنی ئەتوانم من داوا لە یعنی ئەو سەرکردانە بکەم مەبەستم سەرکردەی سیاسی نییە سەرکردەی کۆمەڵگا ئیتر چیرۆکنووسە شاعیرە مامۆستایەکی ئاینیە حاکمێکە، محامیەکە، ئەو کەسانەی کە خەڵک چاویان لێکە و گوێیان لێگرێت، نموونەی دەستپاکی بن بۆی گەنجێک، بۆی خەڵکێکی تر چاویان لێ بکات. بیرمان نەچێت کە مۆراڵی کۆمەڵ کە دابەزێت بە یەکەوە دابەزێت، یعنی ئەوە ڕەنگە لوبناان باشترین نموونە بێت لە کە لە دوای جەنگی ئەهلی هاتە دەرەوە. یعنی ئەو ئەو دەستپاکیە زۆر زۆر گرنگە ئەگەر کەسێک AI بەکارەهێنێت یا کەسێک شعری کەسێکی ترە بێ بە هەوێنی شعرەکەی ئەم ئەو دەستپاکیە پارێزی و بڵێ ئەمە لەژێر کاریگەری ئەوە نووسیومە یان من AI م بەکارهێناوە دیارە بەکارهێنا AI وەکو گوگڵ ناڵێم چونکە توانێت گوگڵیش بەکاری بێنی بەڵام وەکو ئەوەی کە کاریگەر بێ لەسەر بیرکردنەوەی تۆ. بەڵێ ئەمجا دکتۆر دوا پرسیارم ئەگەر بکرێ زۆر بە کورتی دەمەوێ بزانم چەندێک گرنگە کە لە ناوەندە تایبەتەکانا بۆ نمونە لە ناوەندەکانی بنکەکانی پۆلیس لەمەولا و یاخود لە زانکۆکانا لە خوێندنگاکانا خەڵکانی شارەزا دابنرێن بۆ ئەوەی ئەو شتانەی کە بە AI دروست کراوە ئەو نووسینانە ئەو با بڵێین لێکۆڵینەوانە ئەمانە پێناسە بکرێن یانی بدۆزرێنەوە کە ئەمانە بە AI دروست کراون بۆ ئەوەی ئەگەر چۆن ئەڵێی credit یش نەدرابێ بە AI دانیشی پێدا نەهێنرابێ بوترێت کە ئەمە بە AI ە. دیارە ئەوەی کە پێوترێ criminology یان زانستی تاوان ئەگۆڕێت لەمەولا چونکە AI ئەتوانێ ئەتوانی تاوانی زۆر گەورە بە AI بکەی ئەتوانی ڤیدیۆیەکی من دروست بکەی ئێمە سەر ماڵی وە ماڵی وا بڕم خۆشم لە ماڵەوە نووسوم ئاگام لە تۆش نییە لەبەرەوە ئێستا لە زۆر لە زۆر وڵاتە لە وڵاتی خۆرهەڵاتیشە بەشێک لە پۆلیسەیە کە تایبەتە بە ئینتەرنێت لەو بڕوام لە داهاتوێکی زۆر نزیکە بەشێک لە پۆلیس دایەت بۆ AI. ئەگینا ئەتوانێت زۆر پێشێل بکرێت با بیریشمان نەچێ هەرەوە نییە نیە AI ئەتوانی شتی زۆر جوانی پێ بکەی بۆ نمونە لەوە پێش کۆمەڵی گەنج حەسەن زیرەکیان دروست کرد و گۆرانیە وتەوە یعنی شتێکی خۆشە کە تۆ بەڵام خۆزگە شعرێکی جوانتریان بەکار بهێنایە سەلەم بۆ نمونە تۆ توانی حەسەن زیرەک ئاوازەکانی زۆر خۆشە و دەنگیشی زۆر کوردی و تایبەتە بەڵام جاری وا هەیە. کەمی هێناوە لە لیریکەکەیانە ئەتوانی تۆ لیریکی جوانی لەسەر بدابنیت یعنی ئەوان جوانی ژیان کە ئێمە پیر لەگەڵ یاژین ڕۆژانە. ڕاستە دکتۆر زۆر سوپاس دەتوانم بڵێم وێنەکانی کە تۆش بە AI کێشاوتە زۆر جوان بوو لەسەر شاشەکەش بینیمان زۆر سوپاس دەکەین بۆ ئەم دەرفەتە سوپاس. من سوپاسیەوە.